تێک مەدە کۆشکی خەیاڵی ئەو دڵە بێ لانەیە سەردەمێکە حاڵی زارم قوژبنی مەیخانەیە تۆ وتت ئەهلی ڕیانیم بۆ لە بوونت بێبەرم بۆ لە جەمعی ئاشقاندا من لە بوونت بێبەرم من کە بینیم ڕۆحی پاک و زەوقی تۆ من کە بینیم ڕۆحی پاک و زەوقی تۆ دڵ لە سینە هاتە دەر بۆ شەوقی تۆ تۆ بە چاوی بازەوە غەرقی ویساڵ من بە سۆز و نازەوە حۆری مساڵ کە شووشەی ڕۆح شکا و ژینم بەسەر چوو کە شووشەی ڕۆح شکا و ژینم بەسەر چوو کە لاشەی بێ دڵم نوقڵی خەبەر بوو نەکەن خاکم نەکەن خاکم بکەن بێ دیدە یارم بە بێ ئاگای دڵ و ئیشقی خەسارم من موریدی ئاشقانی باوەفا دوور لە هەزری جاهیلانی بێوەفا سەر لە پێناو دڵ ئەدەم پەی یارەکەم تا بنووسم ئایەتی عیشق و وەفا تا بنووسم ئایەتی عیشق و وەفا. سڵاو خۆشەویستان ئەو کاتە و هەموو کاتێکتان باش ئەم جاریش هاتینەوە بۆ لاتان بۆ بەرنامەیەکی گوڵخانەی شێعر لە ڕادیۆ ملی گەڕیان خۆشەویستان دەتوان بە FM 94.1 گوێبیستی دەنگمان بن هەروەها لە فەیسبوک بە شێوەی live لە ڕادیۆ ملی گەڕیان بینەرمان بن میوانی ئەم هەفتەیەمان خاتوو نەسرین تەنیا بەخێر بێ خاتوو نەسرین. سپاس بۆ ئێوە مەمنون. کاتت باش. پێم خۆشە سەرەتا کورتەیەک لە ژیانت باس بکەی و لە کەیەوە دەستت بە نووسین کردووە؟ سڵاو لە ئێوە و گێگرانی ئازیز. من نەسرین حوسێن ساڵح لە دایک بووی ڕۆژهەڵات شاری سەقز تەقریبان لە 22 23 ساڵ لەمەو پێشەوە دەستم بە نووسین کرد. لە ڕۆژهەڵات کە ئەمنووسی بەس شارە شتەکانم دائەنا کە لە 2013 وە هاتمە بەرەو باشوور هاتم لێرە لە 2015 وە تێکەڵی نووسەران و ئەدیبان بووم و شتەکانم خستە بەر دیدەی خوێنەر. نەسرین خان تۆ ئەو کاتێک کە دەستت بە نووسین کرد خوێندەواری تا چەندە بوو؟ ئاستی خوێندەواریت؟ من خوێندەواریم دیپلۆمی ئێرانم گرتووە دیپلۆمی ئێران. بەس لە نووسیندا شارەزاوی یانی بەڵێ بەس کوردی بەس کوردی نا من کوردیم نازانی ئەو کاتە بەڵێ من فارسیم خوێندووە کە هاتمە ئێرەش خوێندنەوەم باش بوو بەس نووسینی ئیملایم زۆر زەعیف بوو ئیتر بە هەوڵ و کۆششی خۆم گەیشتم بەمە و فێری کوردی ئەو کاتی کە تۆ لەوێ بووی ئەسڵەن نووسینی کوردی قەدەغە بوو بەڵێ وا بوو بەڵام ئێستا زۆر بە خۆشحاڵیەوە کە هەتا لە گوندەکانیش دەرسی کوردی دەڵێنەوە بەڵێ بە خۆشحاڵیەوە. ئێستا پێمان خۆشە یەکەم شعر چت ئامادە کردوە بۆ خۆشەویستان؟ یەکەم جار چوارینە دڵ لە پێناو ئەو دڵەی دڵ لە پێناو ئەو دڵەی سەر قافڵەی تەرمی گوڵە پەی خەزانی ڕۆحی کەسکی بەرگی زەردی سەر چڵە غەمزەدە و دیلی ئەوینە لێ ئەدا ترپەی وەفا هەستی تیری دوا نیگایە گەر بپێکێ ئەو دڵە. شەوی قەدرە و دڵم گیراوە ئەمشەو لە دیدەی ناز خەوم تۆراوە ئەمشەو. تەمەننای دڵ لە بۆ وەسڵی جەماڵی بە ڕۆح وەیلان ڕەنگم ژاکاوە ئەمشەو منی سەرخۆش بە نووری یار بە بێ مەی دەکەم زکر و کەزیم شێواوە ئەمشەو چ حاڵێکە لە بۆ دێوانە عاشق لە بێ مەیلی مەمی بووراوە ئەمشەو. سەمای ئەشکە لە ئاوێنەی تەمەندا لە حاڵی خۆم سەرم سوڕماوە ئەمشەو خەیاڵێکە لە حوجرەی یادەکاندا بە شیعرێکی خەمین دامناوە ئەمشەو چ ئەشقێکە کە تەنیا بۆی دەناڵێ و لە مەجنوونی ئەوین لای داوە ئەمشەو. هەمیشە ڕەنگین بێ. سپاس. ئەو کاتەی کە نووس دەستت بە نووسین کرد ئایا ئیلهامت لە. لە شیعری یا لە مامۆستایەک وەرگر یا هەر ئەو خەیاڵە لەو هەستە بوو؟ چون زۆر کەس دەڵێ من بە مەسەلەن وەک مامۆستا هێمنەوە ئیلهامم لە شیعری ئەو وەرگرتووە تۆ چۆن بوو ئەو کاتێک کە دەستت بە نووسین کرد؟ وەڵا من ئەلاقەیەکی زۆرم بە شیعر بوو شیعرم ئەخوێندەوە بەڵام کە کاتێ دەستم بە نووسین کرد نا ئیلهامم لە کەس وەرنەگرت خۆم هەستێکم بۆ دروست ئەبوو شتایەکم بۆ ئەهات لاوەڵۆ نەمەنووسی بەس ئیتر بەرە بەرە هاورمە سەر کاغەز و نووسیانم و. زۆر باشە لە ماڵەوە هیچ پشتیوانیەکت بوو ئەو کاتی کە تازە دەتویست بنووسی؟ لە ماڵی خۆمانەوە عایلەی خۆمان بۆچی نا من خاڵم خۆی شعر شعر ئەنووسێ شاعرە برایەکم هەر ئەنووسێ حەزیان لێ بوو شتەکان کە ئەخوێندەوە بە تایبەت خاڵم کە زۆر زۆر تەشویقی ئەکردم و حەزی لە شتەکان بوو بۆم ئەخوێندەوە. زۆر باشە تۆ ئەگەر دەست بە شتێک بکەی و پاڵپشتێکت بێ دڵنیام ئینسان لە هەر بوارێکدا بێ سەرکەوتوو دەبێت. بەتاکید. ئایا تەنها شیعری کێش و سەروا دەنووسیت یان بە قاڵبی ئازادیش شیعر دەنووسیت؟ نا من شیعری هایکۆیش ئەنووسم، شیعری ئازاد ئەنووسم، ئەوەختە قەسیدەیش ئەنووسم. زۆر باشە سەرکەوتوو بەس ستایلی شیعرم زیاتر ئەمەیە. زۆر چاکە وەڵا شیعری کلاسیکە. شیعری کە بۆم نادە و زۆر جوان و ڕێک و پێک بوون. دەست خۆش بێ. سپاس مەمنون. دەی ئێستاش چی کەت ئامادە کردووە؟ بۆ خۆشەویستان کە گوێ بیستی بن. یار کە ژینی بێ منی کردە مەراق و ڕازی شەو ڕندەکی چاوی خومارم جۆگەیە بۆ نازی ئەو لێ ئەدا ترپەی دڵم لێ ئەدا سازی ئەوین ترپەی دڵم پەی باتنی ڕۆح لەسەر بەرگی خەزانە و ئینتزاری هاتنی دوو دڵی پڕ لە ئەوین و حەسرەتی شەهدی ژیان شەو لەسەر باسکی خەیاڵن لێک دەئاڵن تا بەیان پڕ بە ئازار و جەفایە ئاشقی لێبوردنە دوور لە ئامێزی ویساڵە مەستیە و سەرکردنە نامەکانیان ئاه و حەسرەت قاسدی بادی سەبا بۆنی عەتری باخی مەیلە وا پەنا بۆ مەی دەبا دژ بە جوانی و خۆشەویستی و بەرگی سوورن عالەمان بۆت دەنووسن سەت گوناهی ورد و گەورە زاڵمان ڕۆحی مەعشوق دەیهەوێ ماچێ لە کوڵمی دولبەری بۆچ ئەبێ داری مکافات خۆی بکاتە سەروەری خالقا خالقا وا جەننەتە و هانەی شەراب پەی سۆفیان وان لە ژوانی لێوی ئاڵ و باغی بەژنی حۆریان. دەستت خۆش بێ زۆر سپاس بۆ شعرەکەت. دیاری دەزانم کاتێ بمرم قوڕ دەپێوی دەزانم کاتێ بمرم قوڕ دەپێوی دەبێتە هاودەمت ناڵە و پەشێوی دەبارێنی لەسەر خاکم لە چاوان هەتا وەیدی کە تۆش بمری لە تاوان. بە تانجی گوڵ دەڕازێنیەوە خاکم بە تانجی گوڵ دەڕازێنیەوە خاکم دە کاتێکدا نەماوم کاکی کاکم بە چاوانێ کە خوێنیان تێ چزاوە لە ماڵێکا کە نامۆیی تێ خزاوە دەناڵێنی دەڵێی هەیهات ڕۆیی لەبەر چاوم بڕا دیداری خۆیی دڵی تەنگت دەبێتە مەئمەنی من دەبێتە هاودەمی تۆ بەرهەمی من بە بەرتاوشێ دەڵێی تا کێل و بەردم بنەخشێنێ بە شیعری ژان و دەردم لە کاتێکدا کە گەردوون دەوری گرتووم لە گۆڕ و ماڵ و حاڵ و ژووری مردووم هەموو دەردی دەروونت هەڵدەڕێژی گڵی خەم بۆ گوڵی خۆت دادەبێژی کە مردم نامەوێ بمری لە تاوان کە مردم نامەوێ بمری لە تاوان دڵۆپی خوێن ببارێنی لە چاوان لە من ڕا ڕووی نەداوە سووچ و تاوان هەتا زیندووم وەرە مردم لە تاوان. هەتا زیندووم وەرە مردم لە تاوان. تەنینی دەنگی تۆ ئاهەنگی ژینە کە مردم نامەوێ ئەو گەرمە شینە. وەرە و بزانە مردووم و نەماوم دە ئامێزم گرە هەست و هەناوم. هەتا زیندووم گوڵێ بێنە بە دیاری. هەتا زیندووم گوڵێ بێنە بە دیاری گوڵم ناوێ لە مڵکی نادیاری گوڵم ناوێ لە مڵکی نادیاری. ئەوە شیعرێک لە مامۆستا هەڵۆدای کۆچکردوو ڕۆحی شاد بێ. خاتوو نەسرین شیعر لای تۆ هونەرە یان بەهرە یا ئیلهامە واتە هەموو کەس دەتوانێت بنووسێت؟ هەموو کەس ناتوانێت بنووسێت شعر من هەمیشە وتومە شعر ئیلهامە ئیلهامێکە ئەوە نییە کە زۆر کەس بیری لەکاتەوە ئەڵێ خوای هێرێ ئەنێتە مێشکی و ئەوشتا ئەوە نییە ئەوە نییە ئیلهامێکە لەسەر بالفەرز من ئێستا ئەڵێم لە سەر جادەیەک پیاوێکی پیر ئەبینم کە ئێستا شعرێکم ئەمە قەسیدەیەکم ئامادە زۆر کردووە باشە. لەوانە پیاوێکی ئەپیر ئەبینی لەسەر جادە تۆ هەستت بەرانبەری ئازارەکەی ئەجوڵێ و دی لەسەری ئەنوسی لە لەسەر مناڵێ لەسەر سروشت لەسەر ئیلهامێکت بۆ دروست ئەبێ و ئەبێ توانای ئەوەیشت لە قیباڵی ئەوە خوێندنەوەت کردبێت و بتوانی دایڕژی و بێگومان هەر بیکەی وایە. بە شعر. من زۆر کەس کە ماوەی ئەو چوار پێنج ساڵە کاری خوێندنەوە ئەکەم زۆر کەس دەڵێ تۆ کە ئەوەندە ئالاقت بە شعر خوێندنەوەی بۆ نانووسی دەڵێم بەڕاستی زۆر قورسە یانی تۆ ناتوانی بەڵێ. هەر کەسێک بێ بنووسێ دەی زۆر باشە و شعری کە کوتت ئێستا. وەڵا قەسیدەیەکە تۆزێ درێژە بەڵام قەسیدەیەکی کێشە جوانە. نییە خۆشەویستان ئێمە ئەمشەو بەرنامەیەکیشم بوو بۆ ڕۆژهەڵات هەر شەوانی سێشەنبەیە کاژمێر نۆ نیو بە کاتی باشوورە دەش بە کاتی ڕۆژهەڵاتە هیوادارم بینەرمان بن فەرموو نەسرین خان. شەوێک زۆر دڵتەنگ بووم خەوم لێ ناکەوت ئەم قەسیدەم نووسی سەفەری ڕۆح شەوەزەنگە و خەو لە چاوەکانم تۆراوە. ڕۆحی سپی بێزار لە جەستەی ماندووم بەرەو ئاسمان سەفەر دەکات. تاریک تاریک. دوور دوور. زۆر دوور. لە پاڵ پەڵە هەورێکی چڵکنەوە لە زەوی دەڕوانێ. دێتە خوارەوە و لەسەر پیرە دارتوێک پشوو ئەدات. لە بێدەنگی شەقامەکاندا ناڵە و لرخەی سەر سنگی کەسێک بە ئاگای دێنێ. لە ژێر دارتووەکە پیرە پیاوێکی هەژار نوستووە. بەبێ سەرین و بەتانی لەسەر چەند پارچە مەقەبا. لە سەرمادا گرمۆڵەیە. بتڵێ ئاو و سەموونێکی ڕەقۆبوو لە پاڵیدایە و دەستەکانی لە ژێر سەری خۆی ناوە. ڕۆحی سپی سەر هەڵدەبڕێ و لە خانووە دووقاتەکەی بەرانبەری دەڕوانێ. ئارام ئارام لە شیرین خەودان و لەسەر چرپایە و دۆشەکی توبی چوارپەلیان ڕاکێشاوە. لە هەر ژوورێ گەرمکەرەوەیەک داگیرساوە. پێویستیان بە بەتانی نییە. ڕۆحی سپی لەوێ دەڕوات و دەچێتە سەر دیواری ماڵی ماڵێکی کۆنی داڕووخاو. پرتەپرتی شەوقێکی کز سەرنجی ڕادەکێشێ. زۆپایەکی کۆنی ژەنگگرتوو دەبینێ. دیارە نەوتی تیا نەماوە. خەریکە دەکوژێتەوە. خێزانێکی پێنج کەسی بە دەوریەوە نووستوون. لە درزی پەنجەرەکەوە کزە بایەکی ئێسقان بڕ دەیانگەزێ. مناڵێک لە شیرین خەو ڕادەچڵەکێ. هەموو گیانی وەک شەقشەقە دەلەرزێ. زۆر ساردە. دەدە دایکە سەرمامە. دایکی بە لایەک لە بەتانیە دڕاوەکەی خۆی دایدەپۆشێ و توند توند لە ئامێزی دەگرێ. ڕۆحی سپی خەمبار دەبێ و لەوێیش دەڕوا. دەچێتە سەر لێواری پەنجەرەی کۆشکێ. باخێک لە گوڵی ڕەنگاوڕەنگ، چەند ماشێنی جام ڕەش لە حەوشە ڕیز کراوە. کەس نەخەوتووە. لە شەو ناچێ. چاو لە بریسکە و شەوقی گڵۆپ و کریستاڵی لۆستەرەکان هەڵنایەت. مێزێک لەم سەر بۆ ئەو سەر ڕازاوەتەوە لە خواردن و خواردنەوە. ستران و پێکەنین و مەستی ژن و پیاو ئاوێتەی پێک پێک شەراب. بەهەشتێکە لەسەر زەوی. ڕۆحی سپی بێزار دەبێ و لەوێیش دەڕوا. سەرێک لە خەیمەکان ئەدا. چەند بە ئازارە ئەم دیمەنە. دەوروبەری خەیمەکان قوڕوچڵپاوە. ڕەشەبا هەوڵی ژێروژوورکردنی خەیمەکان ئەدا. دەنگێکی ترسناک گوێ کەڕ دەکات. ئاودەسێکی جەماعی بە بێ سەقف دوور دوور لەو سەری خەیمەکانە. چەند کەس مەسینە بە دەست لە سەرەدا وێستاون و لە سەرمادا هەڵدەلەرزن. لە هەر خەیمەیەکدا چەندین کەس لە پیر و گەنج، گەنج و مناڵ و نێر و مێ مەزڵوومانە لە پاڵ یەکدا گرمۆڵە بوون. ڕۆحی سپی سەری شەرمەزاری دادەخا و خەیمەکان بەجێ دێڵێ و ڕوو دەکاتە بینایەکی چەند قاتی ناتەواو. تاریک تاریک. دەرگا و پەنجەرەی یەکێ لە ژوورەکان بە نایلۆن گیراوە. چەندین کرێکاری کورد و بیانی، لە پیر و گەنج، لە خوێندەوار و نەخوێندەوار، بە ڕیز لەسەر کومبارێکی ڕەق و خۆڵاوی و بەتانییەکی تەنک، شەکەت و ماندوو، بە بێ گەرمکەرەوە نووستوون. ڕۆحی سپی بێزار لە ژین. ڕوو لە دارستان، سەردانی پەناگای پەلەوەر و ئاژەڵەکان دەکات. چەند جوانە ژیانی بێ جیاوازی. هیچ پەلەوەرێک بێ لانە نییە. هیچ ئاژەڵێک بێ سەرپەنا و کولانە نییە. بێ زمانن و وەک یەک دەژین. ڕۆحی سپی بۆ پشوودان ڕوو لە شاری ئەرواح دەکات. شارێکی بێ دەنگ. خانووەکانی یەک قات. هەمووی خاوەن ماڵ. دیوار بە دیوار. یەک قیاس وەک یەک. فەرشیان عەرزی ڕەق. سپی باڵاپۆش پۆشاکیان یەک ڕەنگ. پشووی ئاخرەت ئەدەن لە ژێر سەنگ. ڕۆحی سپی ماندوو ماندوو بە کۆمەڵێک پرسیارەوە دەگەڕێتەوە جەستەی ساردم و لە پشت پەنجەرەی تەنیایی سەرسووڕمانە بیر لە جیاوازییەکان و بێنرخی مرۆڤەکان دەکاتەوە. بیۆ دەستانت خۆش بێ بەڕاستی هەموو شتێکی تێدا بوو یانی بۆ باس ناکرێ بڵێی کێشەیەک لەوێدا بووە ئەنی ڕاست دەردی ئەم ڕۆژگارە نووسی جا داخەوە ئێستا زۆر کەس هەیە لە سەر شەقامەکان کەوتون و ئازارەکان زۆرن وایە جا دەست خۆش بێ. سپاس. نەسرین خان جوانترین شعر کە تا ئێستا لە مێشکتدا مابێتەوە شعری چ شاعرەکە؟ شعری شاعرەکان وەڵا من تەنیا کێشەیەکم هەیە هەمووی ئەخوێنمەوە بەس شتم لەبەر ناکرێ شعرەکانی خۆشم لەبەر دیارە منیش بۆم لەبەر ناکرێ بەڵام شعرێک لات جوان دەبێ کێ من یەکەم شعرێک کە زۆر لەلام جوان بوو شیعرێکی قوبادی جەلیزادە بوو کە بە زمانی فارسی هەڵگەڕابوو وەریان گێڕابوو بە ناو ڕەنگەکان کە زۆرم لەلا جوان بوو. زۆر جوان. دۆخی شیعر لە ئێستادا چۆن دەبینی؟ ئایا باشە یا ساڵانی پێشوو باشتر بوو؟ وەڵا فەوزایە. بەڕاستی هەر کەسێ هەڵساوە دەستی داوەتە نووسین و خۆی ناوی خۆی ناوە شاعر. من ناڵێم شاعرم من هەستەکانی خۆم ئەنووسمەوە. وا بووە تۆ مەسەن هەر بۆ نموونە ئەو شعرێک ئێستا خوێندتەوە یانی تۆ کەسێک هەیە من زۆرم بیستووە لە شاعران دەڵێ ئێمە کاتێک دەینووسم لەگەڵ چەند مامۆستا نیشانی دەدەم کە بزانە کێشەیەکی هەیە یان نا تۆ کەسێک هەیە یا مامۆستایەک یا بڵێم هاوڕێیەکت هەیە نیشانی بدەیت وەک کە سەرەتا بینووسی نا وەک ئەوە کە وەکو هاوکاریم بکات نا بەڵام وەکو ئەوە کە پیشانیام ئەڵێ من شعرم نووسی و پێت چۆنە وەکو جوان بینی کە سەیری کا مەسەن بڵێ هینا وەکو هاوکاری و چاککردن نا هەرگیز. ئەی وا بووە کە مەسەن شعرەکە بلاتەوە شاید باش نەبێ بەڵام ئەگەر نیشانی ئەو کەسەت دا ئەگەر کوتی باشە بەڕای تۆ ئەمە لە لای خۆتەوە شاید ئەو شیعرە نەبێ ئەگە ئەو کەسە کوتی زۆر باشە ئەوە بەڕای تۆ ڕاستیەکەی کوتوە یا ئەوەی کە بەخاتەوەی کە تۆ بڵێ پێ ناخۆش نەبێ. ئەگەر تۆ نووسەر بی شاعر بی خۆت ئاستی خۆت دەزانی ئەو خەیاڵەیش کە بۆت دێ ڕاستە هەموومان کە ئەو خەیاڵەیا و ئیلهامەمان بۆیە هەموو شتی لاوازی هەیە و شتی بەرزیشی هەیە زۆر جار کە من شتێکم بۆیە دانیشم ئەنووسم کە لە ئاخرە خۆم خوێنم ئەڵێم وای ئەم وشانە لە کوێوە هاتووە بەڕاستی. وایە بێگومان هەر وایە. ئێستا چیت پێ ئامادە کردووە؟ ئەو شعری دایک لەبەر دەستە؟ چون باوەڕکە کۆمێنتەکان دەخوێنمەوە ئەم یا شعری دایک داوا دەکەن یا باوک جا. کامیان لەبەر دەستە ئێستا وەڵا پێشکەشی هەمە بەسەر چاو ئەخوێنمەوە شعری دایک هیوادارم نێ شعری هەموو دایک دایک و باوکان ئەوە ساغ و دانێکیان سڵامەت بن. ڕێ سپاس وەڵا من دایکم عەمری خوای کردووە. ڕۆحی شاد بێ. ئەلبەتە من لە دوای فەوتی دایکم نووسیمە بەڕاستی گوێیان لێبێ خۆشم ئەگریم و خەڵکەکەیش ئەگریێنم ئیتر نازانم. هیوادارم هەموو دایکان ساغ و سڵامەت بن و بمێنن بۆمان. دایە گیان لەسەر کام لاپەڕەی دڵم بنووسم کۆچت کۆچی ئەبەدییە و تا هەتایی دابڕان لە تۆ و ناوە بەرزەکەت زامێکی قووڵی بۆ هەمیشە لە دووتوێی دڵمدا چەقاندووە. مەرگت تیرێکی لەناکاو و کاری بوو بۆ دڵە تەنیا و غەریبەکەم. دایە گیان، تاکە دڵخۆشی و سەفەرم بەرەو ڕۆژهەڵات دیداری چاوی پڕ مێهر و دڵی سووتاو و عەتری هەناسە و گەرمی دەستە ماندووەکانی تۆ بوو کە ڕایدەکێشام. چیتر بۆم نەما بارگەی سەفەر بپێچمەوە و ڕوو لە نیشتمانی دایک بکەم و لەپڕ خۆم لە باوەشی گەرمی بهاوێم. دایە گیان، چەند بە ئەشقەوە دوکان بە دوکانی بازاڕی سلێمانی دەگەڕام تاکو جوانترین قوماش بکەمە دیاری بۆ باڵای بەرز و قامەتی شل و ملت. قەت بیرم ناچێ لە کۆتا دیدار داوای ملوانکەی مێخەکەت لێ کردم. بەڵێن بێ ئەو ملوانکە مێخەکە بە یادی تۆ و بۆن و بەرامی عەنبەرینت هەڵگرم و لەگەڵ خۆمدا لە گۆڕی بنێم. دایە گیان هەموو شەوێ پێش نووستنم بۆ ئارامی دڵە غەمبار و تەنیاکەم بۆن بە لەچک و تەزبێحی زکرتەوە دەکەم و لەگەڵ وێنە شیرنەکەتدا دەدوێم و نەرم نەرم فرمێسک دەڕێژم. دایە گیان بە کۆچت ڕۆژی ڕوونم بووەتە شەوە زەنگ و هەنگاوەکانم لاوازی لاواز. ڕۆحم سەرگەردان ڕۆحم سەرگەردانی بیابانی بەرەهوتە و جەستەم غەرقی گۆمێکی سەراب. ئیتر نە گوێچکەکانم دەنگە پڕ سۆزەکەت دەبیستن و نە چاوگەلیشم ڕوخساری ماهی تابانت دەبینن. نە ترپەی دڵم سوکنایی بە ترپەی دڵت دێت و نە دەستی پڕ میهرت دەستی ماندووم دەگوشێ. نە لێوت ماچی کوڵمی شەرمنم دەکات و نە کەس پریاسکەی سەفەرم بۆ دەپێچێتەوە. دایە گیان دوا سەفەرت بووە گەرگەسانی ڕووناکی ماڵ و بێنازی هاوژین و ڕۆڵەکانت. داوای لێبوردن ئەکەم ئەگەر دڵتەنگتانم کرد. دەست خۆش بێ هیوادارم ئەوانەی کە دایکیان ماوە و قەدری بزانن. بەداخەوە زۆر کەس من لەوە ویژدانم ئاسوودەیە کە تا دایکم مابوو ئەوەی لە توانا بوو بۆم کردووە باوکیشم کە ئیستا ماوە ئەوەی لە توانامە بۆ یەکەم بەڵام زۆر کەس هەیە قەدری ئەو دایک و باوکە نازانێ. بەداخەوە. نەمێنم گەر لەسەر وەعدم نەمێنم. نەمێنم گەر لەسەر وەعدم نەمێنم. گەڵای یادت لە نێو دڵ هەڵەوەرێنم. کە تۆ دوور و منیش لێت بێ خەبەر بم. وەکوو یەعقووب دوو چاوم چۆن هەڵێنم. لە کام دێڕا فەرامۆشت بکەم من؟ لە کام دێڕا فەرامۆشت بکەم من؟ لە بۆ شیعرم هەر خۆت هەوێنم. لە من ساتێ نەکەی قەتعی نەزەر کەی؟ بە بێ غەمزەت چلۆن ئاخر بمێنم؟ لە دنیا لە غەیری تۆ مەحاڵە سەری ئەشقم لە بۆ کەس دانەوێنم. شەوی میحنەت دەبا هەر وا درێژ بێ شەوی میحنەت دەبا هەر وا درێژ بێ. جەهەنەم تۆی گزنگی خەم ڕەوێنم. تماشا دڵ سەراپا و نەقشی تۆیە نە هەر دڵ بەڵکو تێکەڵ بوونی بە خەوێنم. هەتا ماوم بەڵێن بێ نووری چاوم بە ڕۆح بێشکەی ئەوینت ڕابژێنم. لە هەر دینێ بکەم پەیڕەو و ئەحەد بێ شەهادەی ئەشق بە شانی تۆ بهێنم. لە بازاڕی موحیبەتدا هەتا هەم بە گیان و دڵ تەڵای مەیلت ئەسێنم. دەخیلت بم دەبا کۆرپەی حەزی دڵ لە کۆشی پڕ لە نازی تۆ خەوێنم لە کۆشی پڕ لە نازی تۆ خەوێنم. ماندوو نەبی نەسرین سپاس خان. دەستی تۆش خۆش. پێویستە زمانی نووسین چۆن بێت، سادە و ڕەوان یان ئاڵۆز و بە گرێ؟ پێویستە زمانی نووسین یەکەم جار ئێمە هەوڵبێن زمانی دایکیمان بێت، زمانی کوردی ڕەسەنی خۆمان. هەوڵبێن کەمتر وشە کوردیە وشە عەرەبیەکان و فارسیەکان بەکاربێنین من لە شعرەکانم ئەو هەوڵەم یاوە. وابێ ئەگەر کەسێکیش کە لە شعر نەگا یانی ئەگەر خوێندیوە لێی تێبگا بەڵێ بەڕاستی. تێبگا بەڵێ ئیستا زۆر کەس ئەڵێ شعر ئەبێ ئاڵۆز بێ تێنەگا بەڵام شعر هەمیشە وتومە ئەبێ پەیامێکی پێ بێ شعر دەستپێکەر و ناوەڕاست و تەواوکەری هەیە ئەبێ ئێمە تابلۆیەک دروست کەین هەمیشە وتوومە ئەڵێم شیعرێک کە خوێندتەوە یا گوێت لێ گرت ئەگەر هەستی نەجوڵانی نەتی گریان یا بزەی نەخستە سەر لێوت گوێی لێ مەگرە و مەیخوێنەرەوە بەڕاستی ئەوە شیعر نییە. دەقی وایە هەر ئەو شیعرەی کە بۆ ئەو کەسەی کە لەسەر شەقامەکە خەوتبووە بەڕاستی ڕاحەت یانی هەر کەسێک کە یەکەم جاری گوێ بگرێت لێی تێدەگا. ئەچێتە ناو خەیاڵەکەی چونۆ نە تۆ بەڕاستی دەردی ئەتبا ڕۆژگار ئا. لەگەڵ لەگەڵت ئەتبا بۆ ئەو شوێنانە ڕۆحت ئەبات. بێگومان هەر وایە. ئێستا چی کەت ئامادە کردووە بۆ خۆشەویستان؟ کە من کاتێ کە من کاتێ لە چاوی کە من کاتێ لە چاوی یار ئەوینی دڵ سەمام بینی خەیاڵم وا نەکرد هەرگیز منی عاشق بکەم شینی کە من کێش بوو دڵی شێتم لە پرشنگی نگا و ڕازی وەکوو بولبول لە باخی گوڵ نچیری بووم کە وام بینی بە سیحری لێو بە ئاسانی تەلەسمی بوو مەلی ڕۆحم شەوی تارم بە ڕۆژ گۆڕا و لە من وابوو کە شام بینی. نەهات جارێک بتارێنێ تەنیای ئاشق بلاوێنێ ئەوەی دەرکەوت لە کرداری لە ڕوخساری سەوام بینی لە پاییزی گەڵای زەردم دەناڵێ دڵ بە سەرخۆشی هەزاران داخ کە من بۆچی لە عیشقی پاک جەفام بینی. دەم خۆش قەڵەمت ڕەنگین سپاس. نەسرین خان. تۆ هەر شیعر دەنووسی یا بە هیوای لە داهاتوودا یا ڕۆمان یا چیرۆک؟ من دەوروبەری ساڵێکە کۆمەڵی چیرۆک بەدەستمەوەیە ئەویش ئەزمموی 36 ساڵ کاری ئارایشگامە کە لەگەڵ ژنان تێکەڵم و لەگەڵ ئازارەکانیان تێکەڵم لەگەڵ لەگەڵیان پێکەنیوم لەگەڵیان گریاوم دەردە دڵەکانیانم گوێ لێ بووە بەڕاستی ئیستا خەریکی نووسینی ئەو چیرۆکانەم کە نیوەی ئەو کەسانە خۆیان کوشتووە، خۆیان سووتانووە یا کوژراون، خەریکی نووسین و کۆکردنەوەی ئەو چیرۆکانەم. بە هیوای چاپی کەی لە داهاتوودا؟ بەڵێ بە هیوای چاپم بەڵێ. زۆر باشە. یەکەم کتێبت چی بوو؟ کەی چاپت کرد و ئامادە بوو؟ 2017 بوو، ڕوان بە لاپاڵی غوربەتەوە. هەر ئەو زۆربەی کتێبەیە؟ نا ئەوە بوو ئەمەیش کە ئەم 2020 چاپم کرد پێکەنین بە تامی گریان. زۆر باشە پێکەنین بە تامی گریان بۆ ئەوە؟ ئەو پرسیارە لە زۆر شوێن لێ مەکەن لە هەموو مقابلەکانە کە داومە بە هەر کەسیش بە دیاری وتویەتی من لە خۆم هەمیشە زۆر کەسیش پێم ئەڵێ هەمیشە بزەم هەیە لەسەر لێوم فرمێسکیش حازرە لە چاوما دوای ئەوەیش کە شعرەکانی من مانگێ لە لای مامۆستا لەتیف هەڵمەت بوو کە پێشەکی بۆ نووسیم کۆمەڵێ نێوم بۆ برد ئەم یەکێ لە نێوەکان بوو وتم ئەم نێوانە کامیان دانم وتی ئەو جۆرە کە من شعرەکانتم خوێندووەتەوە ئەم نێوە شیاوی ئەو شعرانەیە و ئەم جۆر باشە ئێستا چی کە ئامادە کردووە بۆ خۆشەویستان؟ چیتان بۆ بخوێنمەوە لەسەر چی؟ وەڵا جا. شعری باوک هەیە لەبەر دەستدا؟ وەڵا لێرە نیمە لە کتێبەکەی ترما هەیە و کێشە لەبەرم نییە چیت ئامادە کردووە؟ حەزم لێ ئەم بخوێنمەوە لە دایکبوونی نیشتمان. ژانەکانی دایکی نیشتمان یەک لە دوای یەک بە ئازارتر و قورستر دەبوون بۆ لە دایکبوونی نیشتمان. بە هاتنی هەر ژانێ بەشێ لە جەستەی فیدای ژیانی کۆرپەلەکەی دەکرد. ئارەقی ساردی دەڕژاند. نیشتمان و دایکی قەڵغانی خوێن و ئازاری بێکەسی بوون. ئاسمان سوور و هەورەکان فرمێسکی خوێنینیان دەباران. شاخ و بەحر و دارستان نزایان دەکرد. نیشتمان لە دایک بوو. چاوەکانی هەڵبڕی و جەستەی لە خوێنا گەوزاوی دایکی بینی و زمانی گرت. پڕ بە گەرووی هاواری کرد، من هەتیوم. باوکم شەهیدی دەستی داگیرکەران و دایکم شەهیدی ڕەهابوونی من لە تەنگانەدا. پێڵۆی چاوەکانی قورس بوون و چوونە خەوێکی قووڵ لەسەر تاشە بەردێکی ساردی بێ هەست. دارستان بە لق و پۆپ و گەڵا کەژاوەیان بۆ هەڵبەست. تیشکی خۆر وزەی بە ڕۆح و جەستەی دا و مانگ ڕووناکی شەو. باران تینیەتی شکاند. زریان باوەشێنی کرد. هەورەکان بە نازەوە دایانپۆشی. ئەستێرەکان سترانی لایە لایەیان بۆ چڕی. نیشتمان بە دەم خەوەوە دەگریا و هەنسکی ئەدا. فرمێسکەکانی خاکیان ئاویاری کرد. دەشتێک لە گوڵاڵە سوورە ڕوا. نیشتمان لە شنەشینی دارستان، عەتری گوڵە باخ و پرشەی ڕووبار، ماچی شەونم لە خەوی تاڕ ڕاچڵەکا. چوارپەلی ڕاکێشا و بە خوێنی ڕژاوی دایکی لەسەر دڵی نووسی، من نیشتمانم، ڕۆڵەی سەنگەر و خۆم سەنگەر و پارێزەری کوردستانم. ئەگەر ئەمجارە بێمەوە لەبەر پێتا دەتوێمەوە ئەگەر ئەمجارە بێمەوە لەبەر پێتا دەتوێمەوە ئەگەر سەت جات بمخەیتە لا ناڕۆم لە لات دەتلێمەوە. چی ڕەنگی غەیری تۆ هەیە دەبا نەبێ هەر پێمەوە لە من بە ساتیش دوور مەبە لە ڕۆحی تۆ دەخزێمەوە خۆشم دەوێی خۆشم دەوێی هەر دەیڵێم و دەیڵێمەوە لە ناسکە لێوی ئاڵی تۆ وشە خشڵە بە گوێمەوە وڵامی تاڵت داوە پێم زنجیرت خستە پێمەوە. دەبم بە کوورەی ئاوگرێ دەسووتێم هەر لە جێمەوە لە ئەشقتدا ببم بە خۆڵ وەکوو قەقنەس دەڕوێمەوە ئەگەرچی پێوە نابی تۆ من تەپکەی خۆم دەنێمەوە پێت وا نەبێ هەر واو دەبێ شادی نەیەتە ڕێمەوە زستانی مەیلت کۆس دەکا شەماڵی تۆم دەشنێمەوە. شەماڵی تۆم دەشنێمەوە. مامۆستا مەرجی شاعر خاوەنی بڕوانامەی زانکۆ یان پەیمانگا بێت یا شعر پەیوەندی بە خەیاڵ و ئەندیشە و مەعرەفیەوە هەیە نەک بڕوانامە بە نا بڕوانامە هیچ نەخشێکی تیا نییە هیچ نە بڕوانامە نە خوێندن هەمانە نەخوێنەوارە و شعریش ئەنووسێ شعر هەر ئەڵێتەوە لە لەبەریشیەتی. بێگومان وایە. ئەگەر تەمەن بگەڕێتەوە جارێکی تر خۆت لە قەرەی شیعر نووسین ئەدەیتەوە یان نەخێر؟ یەک شت بڵێم من کە بارم کرد لە ڕۆژهەڵاتەوە بەرەو ئێرە بەهۆی نووسین و شعرەوە بوو. وایە. چون ئەو یانی ئەو شتەی کە دەتویست بینووسی لەوێ یا ڕێگە پێ نەدرا و یا بۆ چاپ نەدەکرا چۆن ئەو چۆن بوو؟ لەوێ من کە ئەمنووسی ئەو کاتە زۆربەی شعرەکان کە ئیستەیش دامناوە کە ئەو کاتە نووسیمە ئیتر خۆ خۆت ئەزانی ئازارەکانەوی زۆر زۆرە. وەڵڵا بەڕاستی زۆرە. بەڕاستی هەمووی لەسەر ئازاری ئەو کاتەیە لەسەر سێدارەدان، زیندان، بەداخەوە کۆڵبەر. ئەو شتانە، کۆڵبەر، ئەوانە هەمووم داناوە و چاپم نەکردووە، تەنیا لە کتێبە پێشوەکەما یەک دوو شیعری تێدا نێکی بەناو سێدارە. یەکەم شیعر کە نووسیت لەبیرت دێ؟ یەکەم شیعر کە نووسیم نەماوە لەلام بەڵام لەسەر بێوەفای بوو. ئێستا چیت ئامادە کردووە؟ گۆشەنیگا. ئەمەوێ بە دڵ خۆشت بوێم. ئەمەوێ بە عیشقەوە لە ئامێزم بگری. ئەمەوێ لە بۆنی باخی جەستەم مەست مەست هەستەکانت ئاوێتەی هەستەکانم سەما بکەن. ئەمەوێ شادەمارت لەگەڵ شادەمارم موتربەکەی. بە خواستی دڵ ماچم بکەی. بە خونچەی لێو نازم بدەی. ئەمەوێ سەمفۆنیای هەناسەت لەگەڵ تیک تاکی کاژمێرەکەی مەچەکت لاشەی بەختم بلاوێنێ. گۆشە نیگا و تاڵ بە تاڵی قژی خاوت داوی ئەشقم بۆ دابنێ. تا هێلانەی قەلەڕەشەکەی ناو دڵم بڕوخێنێ و لە ناو مردن دەرم بێنێ. دەست خۆش بێ قەڵەمت ڕەنگین. لەگەڵ شاعیرە ژنەکان چۆنە نێوانت باشە یا لەگەڵ پیاوەکان؟ زۆربەی وەڵا لەگەڵ پیاوەکان خاتونەکانیشیان چەند کەسێکیان بەڵێ زۆر بەس باشە زۆربەی هاوڕێکان پیاون. زۆر باشە لە کۆتاییدا چیت هەیە بۆ کەسانی کە ئێستا دەنووسن چت بۆیان هەیەوانی کە تازە دەست بە قەڵەم بوون چی بکەن باشە بۆی کە باشتر بن لە نووسینەکانیان؟ هیوادارم ئەو کەسەی کە ئەو بەهرە لە خۆیا ئەبینێ و ئەڵێ ئەتوانم و توانام هەیە بنووسم بخوێنێتەوە. تەنیا خوێندنەوە. بخوێنێتەوە، بچێتە کۆڕەکان، ڕەخنە قبوڵ بکات، لەگەڵ بێگومان ئەو کەسانی ڕەخنەیە سەرووتر لە گەورەترین. خۆیەوە بەڵێ دانیشێ قسە بکا، پێی عەیب نەبێ کە بالفەرز پێی بڵێن ئەم شتانە خراپە. من ئەم کتێبەم کە چاپ کردووە دوانزە بۆ سیانزە شیعری مامۆستا لەتیف هەڵمەت ئاوا زەربی لێدا وتی ئەمانە چاپ مەکە. ئێستایش پیا چوونەوەیشم بۆ نەکردووە لام بردووە. وایە جا بێگومان ئەگەر باش وایە حتمەن وەک شیعرەکانی کە. ئە دەی لەسەر ئەمە پێشەکیەکی زۆر جوانی نووسیوە کە دەستی بەڕاستی خۆش بێ. وتویەتی شیعرە و کەوتووەتە ڕیزی پێشەوەی شاعرە ژنەکانی ئەم شیعری ئەم سەردەمە. زۆر باشە ئێستا چیت ئامادە کردوە؟ ئەمە ڕۆژێکیان زۆر کەس پێی وتم تۆ هەر لەسەر کۆنە نووسی لەسەر ئەشقی کۆنە نووسی تۆزێ لەسەر تازە بنووسە منیش ڕێک ئەم شارم بۆ هات پەیامی ماشوق کە پێم دەڵێن لە ڕابردوو مەنووسە لە ئەشقی کۆن دڵی مردوو مەنووسە خەیاڵ دەڕوا بە بێ ئیزن و وەڵامێک دەهێنێ بۆم لە مەعشووقم پەیامێک دەڵێ تۆرا لە دوای تۆ ماچی لێوێک بکا مەستی لە باخی سینە سێوێک دەنەخشێنێ خەیاڵ و یادی جاران دەڕێژێنێ وشە وەک تاوی باران دەکات وێنا سەمای شیعر و دڵاری شەوانی بێ مەراقی و تاسەباری دەبێ تێکەڵ بەیان و سازی ئاواز دەهاوێ بۆی نگای چاو و موژەی ناز بە سەرمەستی وەکو ئیشقی مناڵی چرۆی لێوم بە خەندەی لێوی ئاڵی بتوانم چۆن لە یادی کەم دەسا دەی کە من مەستم بە جامێ عەشق و بادەی. دەست خۆش بێ هەمیشە دەست بە قەڵەم و ئاوا جوان بی. خۆشەویستان بەو شێوەیە ئێمە هاتینە کۆتایی بەرنامەی ئەم هەفتەی گوڵخانەی شیعر جا بە شیعرێک کۆتایی بە بەرنامەکەی ئەمڕۆمان دێنین تا بە یەک گەشتنەوەی کە هەر شاد بن. مرغی دڵ کە ڕۆح غەرقی کە ڕۆح غەرقی خەیاڵی یارە ئەمشەو دڵم تەنگە و عەشق ئەغیارە ئەمشەو شەماڵ بێنە لە بۆنی عەنبەری یار بکە سەرخۆش کە مورغی دڵ نەکا زار بە بێ مەعشوق ژیان بێ ئەشق مەحاڵە. لەگەڵ مەی تێکەڵی بەس ژەهری تاڵە. هەموو شەو دەیجوور و یەلدایە وەک یار. هەموو شەو دەیجوور و یەلدایە وەک پار. خەیاڵی باخی گوڵ وەیلانە پەییار. وەشەن یار بێتەوە ئامێزی گەرمم. کەمێک سەردانێتە سەر باسکی نەرمم. بە ڕۆح ئاوێتە بێت شیعر و قەسیدە. لە نازی چاوگەلم بۆ نووری دیدە.